سێو قادر دایکی سێ منداڵەکەی چەند چەماڵ دوای هەشت ڕۆژمانەوە لە نەخۆشخانە سەر لە بەیانی ڕۆژی دووشەمە بە یەکجاری ماڵاوایی کرد. ئەخیر ساتی کە غەیب و نەما بانگی ئامۆژنی کرد، وتی ئامۆژن ئەو مناڵانە لەسەر سنگم لابرە. دیار بوو کوڕەکە دەستی ڕاکێشا پەپولەکەی، وتی دەسم بەردە ڕۆڵە دەسم بەردە لەسەر سنگم لایبەرە لەگەڵ کۆتایی و ئیتر ئەخیر چاوەڵێنانی بوو. ئەمە قسەی ئەخیری سێوەخان بوو. بۆیە بە ئاواتەوەم بگێن مۆلای پەپولەکانی لەبەرەوە لە لحزەی گیانە دەرچوونە هەرسێکیان هاتن بردیان. من کەوای وتی تر ئومێدم نەما زانیتم لە بەهاشتی بەرینەوە هاتن و دایکی خۆیان برد. ئەمە دو قسەی بەر لە مردنی سێوە بوو کە لە زاری شەفێق نووری مامیەوە بە گەروی پڕ لە گریانەوە لە بەردەم پزیشکی دادی سلێمانی بەر لە بردنی تەرمەکەی لە وڵامێکی پرسیارێکی کێنێندا ئاشکرای کرد. مام قادری جەرێک سوتاو کە باوکی سێوەیە هیچ کەسێک لە بەردەم ئازاری پڕ لە سوێیدا خۆی بۆ ڕاناگیرێت. هێشتا دڵی لای ئەوەیە کە ڕووداوی تر ڕوونەدات، داوا لە کەس و کاری هاوسەری کچەکەی دەکات نێنە پرسەکەی. نامانەوە بە قوربانەبوو منە لە گەنج کاکە لە ناکایکەوە ئێمە ئاگامانێنی لە بەرتازی بە قوڕبان بانێن کاک گەرمە و گەرمە بانێن بە قوربان با کەسیان نێن باوکەی باوک. تەرمەکەی سێوە لە بەردەم پێشوازیەکی شایستەی خەڵکی چەمچەماڵدا بوو. تەرمەکەی ئەویان لە تەنیش هەر سێ منداڵەکەیەوە بە خاک سپارت. قایم خامی چەمچەماڵ دەڵێت سەرجەم بەڵگەکانە ڕاستەی داواکاری گشتی کراون و کاری یاساییان لەبارەوە دەکرێت. بە لێکۆڵنیەوەکان دیارە هەموو بەڵگەکان ئامادە کراوە و لە هیچ شوێنێک ئەگەر داواکاری گشتی لە ئاستی پێویستانە بێ من لێرەوە دەستخۆشی لە داواکاری گشتی دەکەم. شەو ڕۆژ لەگەڵمانن داوای بەڵگەکانیان کردوون و بە دەستخۆشیێکی زۆرەوە بۆ جیهاتی ئەمنی بە تایبەتی پۆلیس و ئاسایش هەرچی پێویست بووە دراوەتە دادگا. قایم خان بەوە شەوە نەوەستا بڕیاری داڵای کوردستان لە قەزاکان بۆ نیوەدا بگرێت و پرسەی سەرتاسەریشی ڕاگەیاند. لە هەموو کوچەیەکی چەمچەماڵ پرسە بوو، هەموان گریانەکانیان بەکوڵ بوو وەک ئەم دووبرایی سێوە لەسەر تەرمەکەی ئەوەی ئێستا مامی سێوە دەیڵێت دو قسەیە کە بۆ دادگای بەجێ دەهێڵێت. ئەم برایانی کە تووشی کێشا بن لەگەڵ خێزانەکانیانە تخوا بەم شێوەیە کۆتایی پێمێنن. تخوا گەر خێزانەکەشت بە دڵنی ئامانەتیە کە تۆ وەرت گرتووە ئامانەتەکە بدەرەوە بەدەست کە سوکارەکەی دڵی ئەمەم و خەڵکەمە ڕەجێنە. بەڵگەم بەدەستەوەیە کە ئیتر دادۆر ناتوانێت تەمەشایکە ئەبێ بگری. بە پێی زانیاریەکانی کێنێن کەسی سێم کە نە لە کەس و کاری ماڵی سێوەیە و نە لە کەس و کاری ماڵی هاوسەرەکەیەتی بانگێشی دادگا کراوە. جگەلەوەش ئێسا لێکۆڵەرانی پۆلیس بە دوای وەڵامی ئەو پرسیارەوەن لە ڕۆژی ڕووداوەکەدا چی غازی ناو ماڵەکەی کردەوە، ئەیشی ئاوی ڕەییسی ماڵەکەی گرتەوە. بڕیارنامەکەێنێن سلێمانی.